نشتغلي لابردني كيسي هالكندان لرجعي هنابيني سك ياخو ناظري زجوانه كأما خان مكتنيا سك ونيكشوكي دبت لكاتي أنجام داني نشتغليكا وتبي أو كلانوي سك بريني كي جوري هبت أما تباز بقاتوان من أمره أم تعرف هذا برا زمان باشوي كيسي كي جوري هبو لرجعي ناظري سكوا كيسي كي بسكوتي ولا ببي أو هيج زيانك بهالكندانة كبقات وتاتنيا لابردني كيسي كبو بوي داوكار مخانماني عزيز لكاتي أجري هر كيسي كي هالكندان كهي عم بير سرداني پزیشکی پسپوری ئافرەتان و مناڵبوون بکەن چونکە بەڕاستی هەموو کیسێکی هەلکەدان بە گوێرەی قەبارە و جۆرەکەی ئەگۆڕێت و پێویستی بە ئەنجامدانی نەشتەرگەری نییە چونکە ئەگەر هاتوو بە شێوەیەکی زانستیانە ئەو کیسە لا نەبرێت زیان بە هەلکەدانەکە بگات ئەوە لە دوا ڕۆژدا لەوانەیە بێتە هۆی کێشەی نەزۆکی بۆ خانمەکە و ڕوبەڕووی کێشەیەکی گەورەی نەزۆکی بێتەوانێت چونکە هەر نەشتەرگەرێک کە ئەنجام دەدرێت لەسەر هەلکەدانەکان ئەگەر بە شێوەیەکی باش بە ئەنجام نەگەێنرێت و زیان بە هەلکەدانەکە بگەێنێت بێگومان لە دوا ڕۆژدا دەبێتە هۆی کێشەی نەزۆکی بۆ خانمەکە. میهرەبانی دڵسۆزی و لێزانی